پارتی دیموکراتی کوردستان پێشنیارێک بۆ بەڕێوەچوونی هەڵبژاردنی پەرلەمانی کوردستان بە شێوازی ڕێژەی تێکەڵا پێشکەشەکە. باگوێری پێشنیازەکە 50 کورسی پەرلەمان بە لیستی داخراو یەک بازنەیی هەڵبژاردن و 50 کورسیەکەی دیکەش بە شێوەی لیستی کراوە فرە بازنەیی هەڵببژێرێن. هاوار محەممەد بەرپرسی بەشی یاسایی دەستگای هەڵبژاردنی پارتی بۆ کەناڵەکانی پارتی دیموکراتی کوردستان ڕایگەیاند و پێشنیازەکەی پارتی چارەسەرێکی گونجاوە بۆ هەردوو خواستی سیستمی هەڵبژاردنی فرە بازنەیی یەک بازنەیی ناوەڕۆکی پێشنیازەکە بریتیە لە دوو شێواز. یەکەمیان 50 کورسی دەکاتە لە 150 کورسی پەرلەمان بە شێوازی یەک بازنەیی نیشتیمانی بێت و شێوازی دووەم فرەبازنەیی بێت لە سەر ئاستی پارێزگاکان دابەش بکرێت کە لە 150 کورسیەکانی تر لە خۆ ئەگرێت. ڕاشی گەیاندووە شرۆڤەی جیاجیا بۆ پێشنیازەی پارتی بکرێت. دەگوترێت ئەو سیستەمە پێشتر بەکار نهاتووە، بەڵام ئەو جۆرە سیستەمە سیستمێکی ڕێژەیی تێکەڵە کە بە MMP ناسراوە و لە زۆر لە وڵاتان پێڕەوە کرێ. سەبارەت بە پێکاتەکان پارتی دەڵێت پارتی ئەمیشە بۆ چوونی وایە دەبێت پێکاتەکان خۆیان بڕیار بدەن. داواکاری ئەوان ئێستا ئەوە یەکە هەڵبژاردن یەک بازنەیی بێ و نیشتیمانی بێ لە هەموو شوێنێکیش بتوانن دەنگ بە کاندید بدەن، هەروەها بە شێوازی لیستی داخراو بێ بۆی خەڵکی دیار و شایستە بنێردرێتە پەرلەمان. ئەمەش داوای زۆربەی لایەنەکانە. بەرپرسی بەشی یاسایی دەستگای هەڵبژاردنی پارتی ئاماژەی بەوە کردووە چاوەڕێین لە کۆبوونەوەی داهاتووی لایەنە سیاسیەکان بە سەرپەرشتی سەرۆکی هەرێمی کوردستان و نێردەی نەتەوە یەکگرتوەکان لە عێراق بڕیار لە وادەی وشێوازی هەڵبژاردنی کوردستان بدرێت. دەبێت لایەنەکان تا ئەو وادەیە لە 3 ئەیلوول کە بۆ کۆبوونەوە دیاریکراوە خۆیان یەکلایی بکەنەوە.